بەمەبەستی کەمکردنەوەی مووچەی پلەباڵاکان لە هەرێمی کوردستان بەشێک لە چالاکوانان و ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی کردبوونەوەیەکیان لە بەردەمەنجومەنی وەزیران ئەنجامدا. خۆپیشاندەران ڕایانگەیاند دەبێت مووچەی پلەباڵاکان لە هەرسێ سەرۆکایەتیەکەی هەرێمی کوردستان بەلایەنی کەمەوە لە 150 کەم بکرێتەوە. ئەمڕۆژ لەبەردەم ئەنجومەنی وەزیران کۆبووینێتەوە ئەو ڕیاداشتێک کە ئامادەمان کردووە پێشکەشی ئەنجومەنی وەزیرانی بکەین و پێمان وایە کە نادادپەروەریشی زۆر لە هەڵمەتی ببرن لە مووچەی پلەباڵاکان و تەواوی پەرلەمانتاران و خانەنشین و خانەنشینی پەرلەمانتاران و خانەنشین وەزیرەکان هەیە لەبەرەوە خەڵکی کوردستان لە کاتێکدا بە سێ مانگ مووچەوە ناگرێت. ئەو ڕێکخراو چالاکوانانە هەفتەی ڕابردوش بە هەمان مەبەست گربوونەوەیەکیان لە بەردەم پەرلەمانی کوردستان ئەنجامدا و دوای ئەوەی نوێنەری گربوونەوەکە لەگەڵ سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کۆبوونەوە سەرۆکایەتی پەرلەمان لێژنەی دارایی ڕاستپارت بۆ ئەوەی پرۆژەی تایبەت بە کەمکردنەوەی مووچەی پلەباڵاکان ئامادە بکەن. لە هەرێمی کوردستان تەڕەهولی ئیداریمان هەیە و فەرمانبەر و یەک دنیا کێشەی فەرمانبەریمان هەیە، بەڵێ کێشەی یاسا و ڕێساکانمان هەیە، کێشەی ڕۆتینمان هەیە، کێشەی نەبوونی خدماتی پێویستمان هەیە، دەیانگە ڕێک ئاوی نییە، دەیانگە ڕێک کارەبای پێویست، دەیانگە ڕێک ڕێگاوبانەکانی تەواو نییە، کێشەی مەسئلەی ئابووری و شێوازی بە ڕێوەبردننی بازار و چۆنەتی مامەڵەکردن لەگەڵ سەرمایە و بازاری ئازاد کە مۆنۆپۆل کرایە کۆنتترۆل کرا، کێشەی نەفت و شەفافێتمان لەو بوارە هەیە، هەموو ئەوانەی هەمانە پێویستە چاوەڕێک کەس بکەیت. دوای ئەوەی نوێنەری گربوونەوەکە چوونە ئەنجومەنی وەزیران بۆ ئەوی یاداشتەکە بگەیەن ئەنجومەنی وەزیران، بەڵام بەهۆی ئەوەی هیچ بەرپرسێک لە ئەنجومەنی وەزیران لەسەر کار نەبوو یاداشتەکەیان وەرنەگیرە. بەداخەوە دەبینین یەک کار بەدەست لە دەوامدا نییە، نە سەرۆکی ئەنجومەنی وەزیران، نە مدیر عامەکان، نە ئەوانەی مستەشار، نە جێگرەکەی، نە مدیری بەرپرسی عیلاقاتیان کەسی لێ نییە. بۆیە ئەنجومەنێکی وەزیران کە تەنها مۆزەفی ئاسایی تێیدا دەوام بکە پێم وایە دابخرێ على لەقەل ئەو کەسانەی کە شوێنیان دەست ناکەوێت بۆ کرێ بێن ژوورەکانیان بدەنی ئەکیید لەوە باشترەکە بینایەکی گەورە و گران داخراوە ماوەی ه80 ڕۆژ جارێک کۆ دەبنەوە. ئەگەر ئەو کۆبوونەوە ه80 ڕۆژە من ماڕەکەی خۆمیان دەدەمێ ژوورێکی گەورە بابێن لەوێ کۆبنەوە بکەن. لە ماوەی ڕابردوو سەرۆک وەزیرانی عێراق لە پرۆسەی ساکسەزیەکانیدا بڕیاری کەمکردنەوەی مووچە پلەباڵەکانی هەرسێ سەرۆکایەتیەکەی دەرکرد، بەڵام سەرەڕای قەیرانە داراییەکانی هەرێمی کوردستان تاکو ئێستا مووچەی پلەباڵەکانی هەرێم دەستی لێ نەدراوە و چالاکوانانیش دەڵێن لە داهاتوودا ئەگەر مووچەکان کەم نەکرێنەوە هەڵوێستی دیکەی مەدەنیانە دەگرینە بەر. ئومێد سۆمانی، ئێنارتی، هەولێر.